پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم حەدیسێکی درێژە دەفەرمێت، کاتێک کە ئینسانی ئیماندار لەناو قەبردا سێ پرسیارەکەی لێکرا، وەڵڵاهی کەسوکارەکەمان هێشتا نەگەڕاونەتەوە، وەڵڵاهی نەگەیشتونەتە ماڵ، بە ڕێگاوەن، لەسەر قەبرسانن، وەڵڵاهی مەلایکە دێتە گیانمان ئەو دوو مەلایکە پرسیارمان لێ ئەکات، پەروەردگارت کێیە؟ چ دینێکت هەبووە؟ ئایا سەبارەت بە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم چی دەڵێی؟ جا ئەو کەسەی ئەگەر خوا زمانی پاراو بکات لە دنیادا کردەوەی چاکی ئەنجام دابێ، ئەوە ئینشاڵڵا جوابی مەلایکە ئەداتەوە بە شێوەیەکی سەربەرزی و سەرفرازی. جوابی مەلایکەی دایەوە، خوای پەروەردگار لە ئاسمانەوە ئەڵڵا گیان دەفەرمێ عەبدەکەی من ڕاستی کرد. کاتێک ئەوتی ئەڵڵا پەروەردگارمە ڕاستی کرد، چونکە لە دنیادا ئەڵڵای پەرستووە. عەبدەکەی من ڕاستی کرد، لە دنیادا پەیڕەوی ئاینی ئیسلامی کردووە. عەبدەکەی من ڕاستی کرد، شوێنی ڕاستەقینەی پێغەمبەری خوا کەوتووە صلی الله علیه وسلم. لەبەر ئەوە ئەبێ ئیسراحەت بکات لە دوای جوابدانەوەی مەلایکەکان. بۆیە پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم، خوای گەورە دەفەرمێ فأفرشوه من الجنة، ئەی مەلایکەکان لە بەهەشتەوە فەرشی بۆ ڕابخەن بۆ ناو قەبرەکەی، با ئیسراحەت کە، فەرشی بەهەشتی بۆ ڕابخەن. وألبسوه من الجنة، پۆشاک و جلوبەرگی ئەهلی بەهەشتی بکەنە بەر. لە ناو قەبرەکەدا هێشتا خەڵکەکە بە تەواوەتی نەگەڕاوەتەوە، خەڵکی شیوەن بۆ تۆ ئەکا، بەڵام تۆ ژیانت خۆشە، بەختەوەری. فەرشی لە بەهەشتەوە بۆ ڕابخەن، جلوبەرگ و پۆشاکی ئەهلی بەهەشتی لەبەر بکەن. وافتحوا له بابا إلى الجنة فيأتيه من روحها وطيبها. پێغەمبەری خوا دەفەرمێ صلی الله علیه وسلم دەرگایەکیشی لە بەهەشتەوە بۆ دەکرێتەوە، ئەمری خوایە بێ دەرگای بەهەشتیشی بۆ بکرێتەوە، لەبەرەوە بەهەشتی لەبەر چاوە بێ هەموو کاتێک. وە پێغەمبەری خوا دەفەرمێ صلی الله علیه وسلم بۆن و بەرامی خۆشی بەهەشت دێ بەسەری ئەو ئینسانە ئیماندارەدا و قەبرەکەیشی ویفسح له فی قبره مد بصره، هەتا چاوی بڕ بکات قەبرەکەیشی بۆ فراوان نابێتەوە. ئەوە ئیسراحەتە برای شیرینم، دنیا ئیسراحەت و خۆشی تیا نییە، دنیا خەم و خەفەت و مەراقە. ئەوە خۆشیەکە خوای گەورە لە ئاسمانەوە بڵێ عەبدەکەی من ڕاستی کرد، ئەوە بەختەوەری و ئیسراحەتی تۆیە.